اگر گەشتێک بەناو مێژووی هونەر و مۆسیقا بکەین لە هەرێمی کوردستان لە سەدەی 19دا، ئەوە قەزای کۆیە پشکی شێری بەردەکەوێت و دەیان هونەرمەند و مۆسیقاژەنی دیار و خاوەن ئەزموونی تێدا هەڵکەوتووە و توانی ویانە خزمەتێکی زۆری هونەری کوردی و شارەکەیان بکەن. ئەنجامدانی شانۆگەری لە سەرەتای ساڵی 1931 و دروستبوونی چەند تیپێکی شانۆ، لەوانە تیپی شانۆی کۆیە، تیپی شانۆی میلی کۆیە، تیپی شانۆی کۆمەڵەی هونەر جوانەکانی کورد، تیپی شانۆی مەشغەڵ، تیپی شانۆی منداڵان، تیپی شانۆی تەلاکی قوتابخانەکان، تیپی شانۆی هامون، تیپی شانۆ بۆ شانۆ، تیپی شانۆی هێدە و دروستبوونی تیپی مۆسیقای باوەجی ناوەڕاستی پەنجاکان و بەشداریکردنی خوێندکارانی کۆیە لە فیستیڤاڵ و تەلاکی هونەریەکان لە پارێزگای هەولێر و کەرکووک و ڕادیۆی بەغدا و ئاهەنگەکانی یانەکانی بەغدا و موست و هەولێر و سلێمانی گەواهی ئەو ڕاستیێن و هونەرمەندە دیارەکانی بەشەکانی مۆسیقا و شانۆ شێوەکاری وەک مامۆسا باکووری و سەردار محەممەد و کەیفی ئەحمەد و فەریدون حەمەدەمین و ڕۆستەم ئاغالە نمونەی بەشێک لە هونەرمەندانی کۆیەن کە ئێستا لە ژیاندا ماون. ئەم مێژووە جوان و پڕ لە بەرهەمەی هونەرمەندان بە بناغەی پەیمانگای هونەرە جوانەکان دادرێت و کە بۆتە هۆکارێک بۆ ئەوەی پەیمانگای هونەرە جوانەکان لە قەزای کۆیە بکرێتەوە. دیارە ناوچەی کۆیە و هەروە دەڤەری کۆیە ئەگەر بۆ بگەڕێەوە بۆ مێژووی هونەر و ئەدەب لەو ناوچەیەدا، مێژوویەکی یعنی خەرمانێک لە بەرهەمی هەیە، دەریایەک لە بەرهەم و لە کەلتوری هەبووەوە، باگراوندێکی ڕۆشنبیری زۆریشە بۆ لەو ناوچانەدا. ئەوانە هەمووی هۆکار بوون بۆ کردنەوەی پەیمانگای هونەرە جوانەکانی شەید جەعفەر. یعنی بە نمونە ئێمەکە دەڵێن یەکەم کچ کە هاتۆتە سەر تەختەی شانۆ لە هەموو کوردستان لە کۆیە بووە بۆ یەکردنەوەی بەشی شانۆ لەو پەیمانگایە، دەتوانین بە شتێکی واقعیانەی دابنێن و هەروەها بە شتێکی مفازیئیش نییە و هەروەها لەبارەی مێژووی گۆرانی و گۆرانی و هەروەها هونەری کوردییەوە. یعنی شارێک شاری خاڵە سێوە و خاڵە تایر و هەروەها چەندین گۆرانی بێژ و مەقامزان بێن بۆ یەکردنەوەی پەیمانگایەک لێرە شتێکی ستەم نەبووە. ئەو کارە هونەریە و باش و سوڵیانەی کە لە پێشتر پێش پەیمانگا نەبووایە، طبعاً پەیمانگاش دروست نەدە بۆ ئەوانەی کە ئەوەی کە پەیمانگای دروست کرد، ئەوانەی ئەو بەڕێزانەی کە هاتنە پێشێ کە پەیمانگایان دانا و ئەساسی پەیمانگایان دێنا هەمووی ئەندامی تیپی باوازی کۆیە بوون. ئەندامی چالاکی ئەوێ کە یەک لەوانە مامۆستا ئاراس جەلال جوبار، مامۆستا سەردار، کە مامۆستا سەردار ئەوە وەکو بڵێ بەردێکی بناغەی ئەو شارەیە، تیپی باوازیە بە تایبەتی لە بۆ پەیمانگای هونەرە جوانەکان، کە تا ئەو ڕۆکەش کاری تێدا دەکا و عەسفی تێدا دەکا و دەرسی تێدا دەڵێتەوە. ئەمە وەکو مامۆستا هەتا ئێستا هەر خوێندکاری بینە، هەر جێی لێ ڕادەگرێن، هەر شتی لێ فێرێن، شتەکانی هەتا ئێستا تەواو نەبوو کە مە بڵێم بابا شتەکانمان شتەکانی تۆ هەموو دەزانین. ئێستا کە دەبینن چەند تیپێک لەم شارە، تیپی شانۆی بۆ شانۆ، تیپی شانۆ حەیدا، ئەمانەش هەموو بەرهەمی پەیمانگای هونەرە جوانەکان وە خوێندکارانی بەشی شانۆن. دوای دەرچوونیان هەوڵیان داوە کە چەند تیپێک دامەزرێن بۆی ئەو شارە لە ڕەوتی شانۆ بەرەو دواوە نەگەڕێتەوە. بێگومان دروستبوونی پەیمانگای هونەرە جوانەکان و دواتر گەڕانەوە بۆ ئەو مێژووە شانۆی ئەو شارە دێرینە هەیەتی کە هەموو دەزانن لە هێمانەشکرایە کۆیە یەکێکە لەو شارە دێرینانەی کە هەمیشە سەرا بوو وەک شوێنێکی بازرگانی بووە. دواتر شوێنێک بووە جێگای کۆبوونەوەی خەڵک و گەلێک شوێنەواری دێرینی هەیە. مێژوو شانۆ لەم شارە مێژوویەکی باش و دێرینی هەیە بەبراوە لەگەڵ شارەکانی تر و وا بگرە زیاتریش. دروستبوونی پەیمانگای هونەرە جوانەکان لە ساڵانی ڕابردوو بۆتە هۆکارێک بۆ پێگەیاندنی کۆمەڵێک هونەرمەند بە شێوەی ئەکادیمی. ئەگەر ئەو شانۆکارانەی لە ماوەی ڕابردوودا بەرە دروستبوونی پەیمانگای هونەرە جوانەکان لێرە کاریان کردووە، کارەکانیان لەوانەیە تا ئەستێک نەگەشتوێتە کاری ئەکادیمی، بەڵام لە ئێستادا لە پەیمانگای هونەرە جوانەکانی کۆیە کارەکان بە شێوەی ئەکادیمی بەرهەم دەهێنرێن و ئەو ئەکتەر و ئەو دەرهێنەرانەی لێرە لە سەردەستی مامۆستایەکان پەروەردە دەکرێ و پێشکەشی کۆمەڵگا دەکرێت بە شێوەیەکی ئەکادیمیە. من سەتاسەد دڵنیام لەوەی کە پەیمانگای هونەرە جوانەکان بۆ تا شوێنێک بۆ بەرهەمهێنانی کۆمەڵێک هونەرمەندی زۆر باش. پەیمانگای هونەرە جوانەکانی شەید جەعفەر لە کۆیە با بڕیاری ژمارە 1023 سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ئیداریی سلێمانی لە 6 دەی 2002 لە قەزای کۆیە کراوەتەوە، کە لە سەرەتادا هەردوو بەشی شێوەکاری و مۆسیقای تێدا کراوەتەوە و 39 خوێندکار و 15 مامۆستا و فەرمانبەری هەبووە و لە ئێستادا لە بەشەکانی مۆسیقا و شانۆ شێوەکاری پێکهاتووە و 44 مامۆستا و 24 فەرمانبەر و 185 خوێندکاری هەیە و 96یان کوڕ و 89یان کچن.
لماوی چند سالی را بردو پینج خولی خوینکاری پی گیاندو و 178 خوینکار لحسی بشک خوینین یان تواو کردو با بروی بشک لخوینکاران و ماموساین کدنوی پی منگه هنر زوانکان رولی گرنگی هبوا لپی گیاندنی کادری اکادیمی هنری گنت لسنوری قزایکوی و زندو کدنوی هنر اما براسی شانازی بو خوینکاران دکن کللای ما تخرجیان کردیا نالین همی باش بوا بلام خلچی زور بتوانه من هبوا خلچی زور باش من هبوا کلا لهمو کردستان لا ارکسترا یکانی لا ارکسترا جداری کردستان که استا جنیاری اوینا که چند زر بودر وی ولاتوینا یک لو سفرانا که اما خینکار من دیر کانا پیرارکا تونا وینا تونا او زیگایی که موزار عصفیلی کردوا لو قاعی که وقتی خوی موزار پیانوی لێژەنی و مادەکانی تەقدیم ئەوە بۆ ئێمە بەڕاستی جێگای شانازیە خوێنکارانم بەڕاستی توانیویانە یعنی ئەوەندەی هونەر شێوەکاری بەڕاستی ئەو چەند ساڵە دەتوانم بڵێم تەئسیرێکی وانە بۆ یعنی گەشە بکات لە شارەکەیە بەڵام هونەرە جوانەکانی شەهید جەعفەر لە کۆی توانیویەتی ئەو فەراغە پڕکاتەوە لە شارەکەیە بەتایبەتی دوای دەرچوونیان ئێستا بەرهەمەکان دەبینە چێ لە چالاکیەکانە چێ لە خوێندنگە سەرەتاییەکانە خوێنکاری زۆر باشمان هەیە کە توانیانە ئەو فەراغە پڕ بکەنەوە و توانیانە خوێنکاران و قوتابیان کە لە قۆناغی سەرەتاییە بتوانن یعنی لەوانەیە چەند ساڵە مامۆستایەکی هونەری وا نەبوو بێت کە فێریان بکات وێنە چێشان چۆن بێت تا ئێستاش ئەو غەڵەتانە هەیە کە چیاک دەکرێسێ گۆشێ و ڕووبارێک دێتە خوارەوە ئەو هەڵەیە تاوەکو گەورەش دەبێت هەر فێر بوو بەڵام ئەو خوێنکارانە توانیویانە ئەو شتانەی کە چەند ساڵە و غەڵەتانەی کە هەبوو بتوانن فێری خوێنکارەکانی ئێستامانیان بکەن مێژووی کردنەوەی پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر لە کۆیە دیارە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 2002 بەڵام بەرلەو بەرووارەش زۆر هەوڵ هەبووە دیارە زەمینە لەبار نەبوو بۆ ئەوەی پەیمانگا بکرێتەوە لە ساڵی 1995ەوە هەوڵ لە ئارادا بووە داوا لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کراوە کە بڕیار لە کردنەوەی پەیمانگایەکی ئەوها بدرێت دیارە خۆشبەختانە هەوڵەکان لە ساڵی 2002 بە مەیسەر گەیشتوون و پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر بە بڕیارێکی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان کراوەتەوە سەرەتا لە ساڵی یەکەمی خوێندندا تەنها لە دوو بەش پێکات و بەشی مۆسیقا و بەشی شێوەکاری بەڵام بۆ ساڵی دووەم بیر لەوە کرایەوە کە ننجێک هەیە یان لاسنجێک هەیە لە پەیمانگادا ئەویش بە کردنەوەی بەشی شانۆ دیارە ئەو لاسنجە پڕ دەکرێتەوە بۆیە بڕیار لە کردنەوەی بەشی شانۆ درا لە پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر دیارە ئەو بڕیارەش بڕیارێکی قورس بووە لەبەرەوەی خۆتان دەزانن لە شارێکی وەکو کۆیە کە پەیمانگایەکی ئەوها دەکەوە جگە لەوەی کە شوێنێکی تایبەت بە پەیمانگا نەبوو هەروەها میلاچی تەواویش نەبوو بۆ پەیمانگای هونەرە جوانەکان لێرە و لەوێ لە شارەکانی هەولێر و سلێمانی هەوڵدراوەکە میلاچی ئەو پەیمانگا پڕ بکرێتەوە بەرهەمی ئەو خوێندکارانەی لێرە چۆتە دەرەوە لە فیستیڤاڵەکانی هەولێر و سلێمانی بەشداری کردووە زۆربەی کاتەکان بە پلەیەکی زۆر زۆر باش هاتەوە ئەمە ئەوە دەگەینی ئەگەر حکوومەت یارمەتی و یاخود پشتگوێی ئەو پەیمانگایەش بکات مامۆستایەکان کەم تەرخەم نابن بێخەم نابن لەوەی کە ئیدی ئەوانیش دەستبەرداری خوێندکارەکانیان بن لێرەوە ئەوان زیاتر هەنگاو دێن هەوڵ دەدەن بۆ ئەوەی نەوەیەک یاخود مێژوویەکی ئەکادیمی شانۆ لەو شارە دروست بکەن لە ئێستادا کۆمەڵێکی زۆر لە خوێندکاران بەتایبەتی بەشی شانۆ لەو پەیمانگایە بڕوانامەیان پێدراوە و بەخۆشحاڵییەوە ئەو خوێندکارانەی لێرە بڕوانامەیان وەرگرتووە بوونەتە هۆکارێک بۆ دروستبوونی دوو گروپی شانۆیی بە ناوی تیپی شانۆ هێدە و گروپی شانۆ بۆ شانۆ لە کۆیە کە بەشداری زۆربەی چالاکی و فیستیڤاڵەکانیان کردووە بەتایبەتی ئێمە وەک گروپی شانۆ بۆ شانۆ لە هەردوو ساڵانی ڕابردوو بەشداریمان کردووە لە فیستیڤاڵی شانۆی سەرشەقام لە دەربەندی خان کە فیستیڤاڵێکی نێودەوڵەتیە بەخۆشحاڵییەوە ساڵی پار ئێمە دووەم بووین لەسەر ئاستی عێراق کە خەڵاتی باشترین بیرۆکەمان هێنا بێگومان ئەو خەڵاتە تەنیا خەڵاتی گروپی شانۆ بۆ شانۆ نییە خەڵاتی ئەو مامۆستا ئەزیزانەیە کە لە سەرەتای دروستبوونی پەیمانگاوە کۆمەڵێک خوێندکاریان پێگەیاندووە تاوەکو بگەنە ئەو ئاستەی پێش بڵشێ بکەن لە وا بەشدار من لەو فیستیڤاڵانەی کە لە کوردستان ئەنجام دەدرێت سەرەڕای ئەوەی ماوەی 10 ساڵە پەیمانگەی هونەرە جوانەکانی شەهید جەعفەر لە قەزای کۆیە کراوەتەوە با بڕوای بەشێک لە مامۆستایان و خوێندکارانی ئەو پەیمانگەیە تاکو ئێستا نەتوانراوە بەشێک لە کێشەکانی پەیمانگاکە چارەسەر بکرێت کە خۆی لە نەبوونی مامۆستای پێویست و هۆڵی ئاهەنگ و نمایشکردنی شانۆ و نەبوونی ئاوی سەرەکی و خراپی ڕێگایی پەیمانگاکە دەبینێتەوە و وەک خۆیان دەڵێن ئەم کێشانە بۆتە هۆی ئەوەی کاردانەوەی نێگەتیڤی هەبێت
لسر کارکان یانو پیشکوتنی آسی زانسی خویندکاران و رخنج ده حکومتی هرمی کردستان دگرن باوی که وک پیویست گرنگی به هنر نادر لهرمی کردستان و هاوکاری نکرنیتی به هنریکان و نبونی هولی گوره لقزاکان و آماشه باوش دکن که جیوازی طول نیوان پیمانگاکانی شارکان و قزاکان دکرد. براستی چیشا چی زور مانه گرفتا چی زور مانه اما لگه تربیه کویو لگر بشی اشراف وکو بشی شانو بزدی او دمیل لیرو او پیامی خوم بنیرم او انده احتمام با بشی موسیقا و شیوکاری دادریتن لخویندنگا کن او انده احتمام با بشی شانو نادره و او چیشه بزلم شاره شه لحی شاره که ترنیه لسلیمانی لحولیر و لدوک خوینکارانی بشی شانو که تخارز دکن وکو بشکانی تر دبن به ماموستاو لمکتبکان درزن بلام لشتی چی زور نخوش بلام لبر اوی آستی مشریفکان لآستی چی هنری باش دانیا نتوانن تعامل لگر خوینکارکانی ایم بکن لگر بشی شانو بکن و بتوانن وابکن که لمکتبکان درس بلینو زیادر احتمامی پی نادن و یا خود که تعینیش دبن هریان دادن با گندی چی زور دور بلام اوانی بشکانی تر لگونده نیزیک کن یعنی لناو شرده این کنو اما دمی اوه لیره بخلق بریم و تی یکی زور جوان هیا همو جاره ما دلن داره اگر بیتو گل یک بیوه برو پیشو بچه گل یک بیوه برو روتی دیموکراسی و برو یکسانی و برو داد پروری دبی احتمام بشانو بده چکل بر اوی لشانو و همو اشتانه دبینی لشانو و راستی کن دبینی لشانو و خوشویستی دبینی لشانو و رزگرتن دبینی خو من روزانه لتلویزیون کان که تماشا دکین کنترلی تلویزیون کان است کراو یعنی او هموی برهمی هنر و دراما و شانوی براسی یعنی روزانه چن فلم چن دراما دبینی و برهمی بشی شانو نو و جوانی کانی شانو نه پیشانی خلق دادریتن اما او گرفتمان هیا هیوان دارم که حکومت ام گرفتنه هیلیو بچاوی موسیقا و شیوکاری تماشای شانو کارکان و فرخوازانی بشی شانو کن لکویا براستی اتوانم بریم گورتین چشه اوه که تاوکو ایستا نتوان در اوه هولا چی شانوی دروز بکن یعنی اما لکویا یک هول من هیا هولی سنتری گنزان که اتوانین سالانه چندین اشتراب کن بلام بداخل او هولا که زور گت که توانه ایش کزنی زور کما حتی او که اصلا نتوان در براسی هولا که درست کن اگر هولا چی شانوی هبی هم لعنی هنری هم خوین که عرکان لپیمانگای نرزوان کن توان استفاده دی بکن با ایش بکن اشتراب کن بلام چیشه چی سره چی براسی که هولی شانوی نبی یک اگلو مرجانی که لیر پیچینوی لیر دکریت بشک روشن بیریه لیو گلاتا باشا کاتک دیتا سر شانو چند حالی شانو من هیا حکومت والا می چی ده داتوا دولتی سر بخود روز دکی بلا والا می چی ده دیو کاتک دا حالی چی نمایشی اکادیمی پرفیکت نیه لیو گلاتا یعنی سر بخوی ولات هر او نیه ایما بقصو براگای نکان لولات لسر بخوی دکی دی شوکاری واحد دکم فن ستوب کرد. یعنی لناو شیوکاری فن ستوب کرد. لبر چیه باش؟ تقریبا تو لواک تا اصلا چند مامستای که یعنی مامستای تمام منیه. اگر بیای سر واقعی لیرا مامستای ما دیو خاص با تشریح. خاص با تشریح مامستای خاص با تختیب مامستای خاص با الوان مامستای تای بد با یعنی زوری ده بلا مگر به سیر که هم مستعین نیه او نازنم عیدی چیه اوشته شش من لما مستعی ها که ما مستعی پس مور به طیبتی زور به دکمن دست من دکوید که اوش سیر چی وایده بید که خنکاران بتوانن یعنی لسر ایش کردن یعنی بردوان بین تأثیری هی وراستی نبونی ما مستعی نبونی پس مور لبشکه کشو گرفتو که مکرکانی پیمانگا و رگری بردم خونکاران و ماموستاین نبونه تا خوی اوی نتوانده هیز نکرد. خوین کاران و ماموستاینی پیمانگای هنرزوانکانی شهی زفر لکویا کامل برهمی جوان و سرزاکشن لماوی چند سال رابردو هبو سدان تابلوی رنگا و رنگو چندین آواز و شانوگری جوان هم پیشکر کرد و چند تیپی موسیقا و شانوی تازه للاین درچوانی او پیمانگای و درست کرده.